سڵاو خوێندکارانی خۆشەویست لە ئەوانێکی تر لەگەڵتانم بۆ باسکردنی چاپتەری شەشی فیزیای پۆلی 12 بە سیستەمی ئینگلیزی. ئەمڕۆ بابەتی مۆتۆرسمانەیە کە یەکێکە لە بابەتە گرنگەکان و زۆربەی ساڵ پرسیار لە بابەتی مۆتۆریش یەتەوە لە چاپتەری 6. مۆتۆر بە پێچەوانەی AC جەنێتەر و DC جەنێتەرەوە it convert electrical energy into mechanical energy. يعني ئەوی شەی کە هیکا ڕێک پێچەوانی چیە پێچەوانەی AC generator و DC generator. In AC generator and DC generator, those machines they convert mechanical energy into electrical energy, while motor it converts electrical energy into mechanical energy. يعني لێرە بێ کارەبای بینێ power supply کی بینێ بۆی mechanical energy ەکمان بۆ دروستکە واگە بشتڵی سوودی بەکارێنانی ئەمە چی ئەمە ڕۆژانە بەکارێنین بۆ منە موبەریدەمان هەیە توانین لە ڕێگەی electrical energyەوە مۆتۆرەکە ڕۆتیت کات و ئەو هەوافێنکەی دەبێتە دەرە و سوودی لێوەربگرین فانمان هەیە تر ئێگزامپڵ زۆرە بۆ مۆتۆر مویمە بزانی شێوازی ئیشکردنەکەی ڕێک پێچەوانەیە لەگەڵ چیا پێچەوانەیە لەگەڵ جەنەرێتەرا which convert electrical energy into mechanical energy. و ئاگادار یەکشت بە ئەو کۆمپۆنێنتانەی کە لێرە باسی ئەەکەین لە مۆتۆرە ینی مۆتۆر has the same component as DC generator. In DC generator we had a magnet, we had a coil of wire, we have a commutator. لێرەش هەماشتمانەیە ینی وەکو کۆمپۆننت هیچ کۆمپۆننتەکان فەرقی نییە بۆنە پێویستمان بە مەگنێتێکە ئەمە مەگنێتەکە دروستەکەینەوە پێویستمان بە کۆیل of wire کۆیل of wireەکەشمان هەیە و پێویستمان بە چیتر هەبوو پێویستمان بە کۆمیتێتەر هەبوو بەڵێ کۆمپیوتەر لێرەش هەیە و پێویستمان بە دوو برۆشەیە دوو ستیشنەری برۆش لێرەش دوو ستیشنەری برۆشەکە هەیە. And the main difference you have to already know that DC generator convert mechanical energy into electrical energy yani DC generator کارەبامان بۆ دروستەکە but this one convert electrical energy into mechanical energy ئەمە بە کارەبایی شەکە سۆ بێ لێرە ڕەبتیکەین بە EMF سۆرسێکەوە یان بە potential differenceێکەوە ئەمە EMF سۆرسێکە ینی تۆ بێ ڕەبتیکەی بە سۆرسێکەوە لە ڕێگەی ئەم ئەلکتریکەوە یان لە ڕێگەی ئەم پاور سپلایەوە لێرە the motor start rotating. بۆچی start rotating نەکە ینی بۆچی کاتێک ئەلکتریسیتی بە مۆتۆرێک the motor's coil is start rotating ئەمە ڕەبتی بە چارتەری پێنجەوە هەیە already ئەزانین کە ئەمە ڕەبتمان کردو بە کۆیلێکەوە ئاگادار یەکشت بە لێرە مەگنێتێکمان هەیە فیلدی هەیە فیلدانە لە نۆرسەوە چەند بۆ کوێ ئەچەند بۆ ساوس و ئاگادار یەخشت بە کاتێک کە ئەم کەرێنتە لێرەوە ئەڕوا دەرزەکانی ڕابردوو پێم وتم کەرن لەگەڵ پۆزیتیڤ چارژایە بۆ نمونە بۆم ئێگزامپڵی من کە پۆزیتیڤەکەم لەم سایدەی بەستووە ئەم کەرێنتە لێرەوە ئەڕوا تەوان ئەم کۆمیتێتەرا بێ ڕۆتیت کا چونکەوە ئەلکتریسیتیەکە ناڕواتە ناو کۆیلەکەەوە بەس لە کاتێکا کە کۆیلەکە ڕۆتیتەکە ئەم بڕەشانە بەر کۆمیتیتەرەکە کەون و ئەلکتریستی لێرەوە ئەڕواتە سەرەوە و بەم شێوازە لێرەوە ئەگەرێتە خوارەوە گەرێتەوە بە شەکەی تریومە کلۆزلوپێک دروستەکات و مۆتۆرەکە دەسەکا بە ڕۆتیشن بەس بۆچی کاتێک ئەلکتریستی ئەینێ لێرەیە ئەم کۆیلە start rotating ینی ئەمە لە خۆڕانیە magnetic forces produce ئەگەر دیقەت بن ئێمە لە چاپتەری 5 باسی چی بۆ کردیت مامۆستا باسی magnetic forceی بۆ کردی magnetic force on a current carrying wire or current carrying conductor ئەمە دوو تایپی magnetic forceمان هەبوو لە چاپتەری 5 magnetic force on charge particle positive and negative when positive charge and negative charge move inside a magnetic field perpendicularly then magnetic force is produced ئەمە ئیشمان بۆیان نییە ئەمە لە سێکشنی یەکەما بووم باسکردن لە سێکشنی یەکەمی چاپتەری 6 بەس لێرە we need to know the magnetic force of a current carrying conductor when a conductor carrying a current placed inside the magnetic field then magnetic force is produced و بە BIL ئەمان دۆزیەوە بە بلی FM is BIL sin theta لێرەش لەبەری کۆندەکتەرێک هەیە لێرە ئەمە کۆندەکتەرێکە لە ناو فیلدێکە وام کۆندەکتەرە کەرنتی پیاڕە so magnetic force is produced magnetic force is BIL we have a length of wire we have a current and we have an external field فیلدی مەگنێتەکە so magnetic force دروستە بێ so magnetic force دروستە بێ چی لە وایرەکەکە ئەبێ ئاگادار بێ پێ right hand rule بزانین magnetic force چه ئەفێکتێکی هەیە لەسەر ئەو
کۆیلە جەماعەت ئە لێرەیە کەرنتەکە ئەپە ئەگە بیتاقەمە بۆ right hand rule ئەمە magnetic force بوو for a current carrying conductor inside the magnetic field ئەمە current بوو this is magnetic force and this is the magnetic field لەبەرەی magnetic field ئەەکەمان is toward left چوار پەنجەکە بەرەو leftە لەم سایدەی کۆیلەکە current is up بۆ up دەرەچێت ئەو کاتە my palm is toward into the page so magnetic force دروسە بێ پاڵ بەم ئیتیجاهی کۆیلەکەوانێ بەرەو ناوە لێرە magnetic force دروسە بێ دایرەکشنەکەی چۆنە into the page بەس ئەگەر ئەو سایدی کۆیلەکە وەرگین ئەو سایدی ئەو بەری وەرگین لەوێ کەرنتەکە ریڤەرسە بێت ینی کەرنتەکە چێ بۆ خوارەوە چون کەرنت لێرەوە ئەپەکا و لێرۆ چێتە داون سۆ بەم شێوازە دەستەکرین my palm is out of the page سۆ لێرە magnetic force دروسە بێت دایرەکشنەکەی چۆنە out of the page ئەزانم کوچی وایە وەکوایە ئەم کۆندەکتەرە لێرەوە بە فۆرسێک پاڵی پێوەنی بۆ ناوە لێرە بە فۆرسێک پاڵی پێوەنی بۆ دەرەوە چی لێکە start rotating start spinning بەم شێوازە دەستەکا بە rotation this is how motor is work or this is how motor convert electrical energy into mechanical energy ئەوەی کە مهمە لێرە یابزانی commutator مانەیە commutator in DC generator convert the current or reverse the یاخود با بڵێن it create a current with constant direction commutator لە دیسیات کەرنتێکە بۆ دروستەکە کە دایرەکشنەکەی کۆنستان بێ بەس لێرە ئەم کۆمیوتێتەرە فەقی هەیە ئیشکردنی ئەم کۆمیوتێتەرە ئیشمان بۆ نییە دایرەکشنی کەرنتەکەمان بۆ کۆنستانتەکە لێرە ئیشی کۆمیوتێتەر چییە reverse the direction of the coil reverse the direction of current inside the coil ئیشی ئەم کۆمیوتێتەرە لێرە ئەوەیە کە دایمەوا لەم کۆیلە بکە لێرە کەرێت ئەب بێ بۆ ئەم ڕسمی کە من کردومە لێرە داون بێ بۆی کە با بڵێن مۆتۆرەکە continuously rotate in one direction only so ئەگەر هاتەوە بۆت ئیشی commutator چییە ئەڵێن commutator is used in motor to reverse the direction of current continuously یعنی بە بەردەوامی دایرەکشنی کەرنتت بۆ ریڤەرسەکە یعنی ئەگەر کۆمیوتێتەر نەبێت دایرەکشنی کەرنتت بۆ ریڤەرس نابێت و کاتە کۆیلەکە بەم شێوازە ڕۆتیتەکە بەم شێوازەش ناتوانێت بە بەردەوامی ڕۆتیتکە سۆ ئەگەر بۆمان هاتەوە لە ئیمتحانە و ئەمە پرسیاری کتێبەکەشتە if commutator were not used in motor ئەگەر کۆمیوتێتەر لە مۆتۆرا بەکاری نێنین یعنی ئێسام کۆمیوتێتەرە لابەرید so the motor stop working کاتە لێرە کۆمیوتێتەر ئاگادار بە ئیشێکی جیاوازی هەیە وەکو ئیشی دیسی جەنەرەیتەر نییە لێرە ریڤەرسی کەرنتت بۆ ئەکات و ئەگەر هاتوو بەکاری نێنین then the motor stop working باشە ئەمە ئیشی کۆمیوتێتەری شتێکیشتین شتێکی مهمتر هەیە لێرەیە کە توی خوێندکار بیزانیت ئەمە ئێمە EMF سۆسێکمان ناوەتێ وتمان ئیلا بێ ئلکتریستی بیتێ چونکە ئەگەر ئلکتریستی نەیت بەم مۆتۆر میکانیکەڵ ئینەرژیت بۆ کنڤرت ناکە ئاسان ئیشی مۆتۆر کنڤرتی ئلکتریکەڵ ئینەرژیە بۆ میکانیکەڵ ئینەرژی کاتە بێمە لێرە پاوەر سەپلایەکی بینێ لە کۆنێکتیکەی لە باتریەک بۆی لێرە ئەمە ڕۆتیتکە باشە ئێمە لە فارادایس لۆ وتمان if a coil is rotate inside the magnetic field results in changing the magnetic flux هەر کاتێک change the magnetic flux دروست بوو current induce بێ هەنی باوەکو سوپرایزێکی لێ بکەن ئەگە تا ئێستا نتزانی ئەو موبەریدە خۆشی کارەبا دروستەکە ئەو تێبگە کە موبەریدە شتوانە کار بەشت بۆ دروستکە بۆچی چونکە کاتێک ئێمە پاوەر سەپلاکیان کۆنێکتیەکەین بە باتریەکەوە وتمان ئەمە start rotating باشە ئەگەر ئەمە ڕۆتیت کە ئەم کۆیلە لێرە تەمانەوە فانەکەی پێوەوەی لە دەرەوە توی بینیت ڕۆتیتەکە ئێستا کۆیلێکمان هەیە ئەم کۆیلە ناو فیلدێکە ڕۆتیتەکە تەمان بۆ ئەم سۆرسەوە ڕۆتیتەکە پاشە ئەگەر کۆیلێک لە ناو مەگنەتیک فیلدێکە ڕۆتیتکە چنج لە مەگنەتیک فلەکسا دروستە بێ خودی ئەم کۆیلەش چی دروستەکە کەرنتێ دروستەکە یعنی ئەمیش EMF دروستەکە بەس بەم EMF وتێ back EMF پێوترێ چی پێوترێ back EMF باشە ئەمە هەمیشە ئۆپۆزیتی سۆرسەکە شۆستێ پێ دەڵێم چۆن ئۆپۆزیتی وەستێ ئەم back EMF
ئیشی چییە؟ reduce the current inside the motor's coil. یعنی وای لێیەکە کە کەرێنتێکی کەمتر بەناو کۆیلەکە بڕۆ، یان بە شێوازێکی عەشوایی تر بیڵێن وای لێکە کارەبای کەمتری بوێت. یعنی یارمەتیدەری سۆرسەکەیە. سۆرسەکە کارەبایەکییا بە مۆتۆرەکە start rotating because magnetic force is produced, and when a coil is rotated inside the magnetic field, magnetic flux is gonna change and EMF is produced. And the name of this EMF is back EMF. ئەم back EMF بۆی self induction دروستە بێت. یعنی ئەمە خودی کۆیلەکە دروستی کردو پرۆسەکە self induction، یعنی خودی کۆیلەکە ئەم back EMF بۆ دروست کردوین. باشە ئەم back EMFش ئیشەکەی چی بوو؟ ئیشەکەی ئەوە بوو وتمان attempt to reduce the current inside the motor's coil. یعنی لێرە کوێشنێکمانەیە what does back EMF in motor mean؟ و ئیشی چییە؟ The coil produce an EMF due to self-inductance, which is called back EMF, which I explained before, which attempt to reduce the current in the motor's coil. يعني إيشي بابلين back EMF چیە؟ واکە کەرنتێکی کەمتر لەناو ئەم کۆیلەیە، یان ریدیوسی کەرنتت بۆکە کەرنتەکە کەمترە بێتەوە. کۆمەڵی نۆتی گرنگترمانەیە کە ڕەبتی بەم بابەتەوە هەیە. بۆ نمونە تۆ ئەگەر بپرسی بڵێ مامۆستا ئەتوانین ئەو back EMF زیادکەین، بەڵێ ئێمە ئەتوانین ئەو back EMF زیاد بکەین. back EMF بە چی زیادکرێت؟ back EMF is directly proportional to the angular speed. Back EMF is directly proportional to the angular speed. That means the faster the coil rotates inside the magnetic field, the higher the back EMF is produced. يعني هەتاوەکو ئەمە سەریعتر بێ کۆیلەکە ڕۆتێشنەکەی خێراتر بێ back EMF زۆرتر بێ. back EMFیش زۆرتر بێ کەرنتی زۆرتر چی لێت؟ ریدیوسە بێ. يعني هەتاوەکو back EMF زۆرتر جەنەریت ببێ then results in reducing more current inside the motor's coil کە بە تەفاسیلەوە باسەکەین. So the current inside the coil decreases due to the back EMF as the coil rotate faster. So ئەگەر بپرسی مامۆستا ئەگەر کۆیلەکە ڕۆتیت نەکا، تەمەنە ئەو کاتە back EMFیش دروست نابێ. بۆیە لە سەرەتای داگیرساندنی موبەریدەیە سێرەکی کارەبای زۆرتر ڕاکێشە، کارەبای زۆرترێ. بەڵام دوای ئەوەی کە موبەریدەکە دەستی کرد بە ئیشکردن لەبەری back EMF دروست بۆ سەپۆرتی سۆرسەکە ئاکا و ریدیوسی کەرنتەکە لەناو کۆیلەکە، لەم حاڵەتەیە کارەبایەکی کەمترێ. چۆن نزانین کارەبای کەمترێ؟ لێرە ئیکوێژنێکمانەیە net یان output potential difference. با بڵێن potential difference output یان با بە ئپسلۆن بیکەین. output یان net potential difference is equal to the applied potential difference ئەمە سۆرسەکەیە minus back EMF. یعنی ئەمە سۆرسەکەیە یاخود دەتوانی بنووسی applied ئەمڕۆڵەش هاتوێتەوە پێشتر لە بەکەلۆری ئەبێ بزانی کە ئاوتپوتەکە کاتە دیفرەنسی ئەپلای سۆرسەکە لەگەڵ back EMF. با بزانین بۆچی کەرنتی کەمتر یان ریدیوسی کەرنتەکە یان مۆتۆرەکان دوای ئیش پێکردن کەرنتی کەمتریانەیە. بۆ نمونە ئەگەر تۆ 220 ڤۆلت بەکار بهێنیت بۆ سۆرسەکە، بۆ نمونە 220 ڤۆلتت بەکارهێناوە، ئەگەر ئەم back EMF 40 ڤۆلتت بۆ دروستکە، ئەو کاتە ئاوتپوتەکە یان نێتەکە پێویستی بە چەندێکە پێویستی بە 180 ڤۆلتە بۆ ئیش پێکردن. یعنی سەرەتا کە موبەریدێکیش پێکەیە کە پێویستی بە 220 ڤۆلت بێت، دوای ئیش پێکردن دوای back EMF بۆی self-inductance دروست بوو، ئێستا پێویستی بە 180 ڤۆلتە. بۆیە زۆر جار ئێمە خۆمان تووشی ئەو حاڵەتە بین موبەریدەکە ئیش پێکەین کارەبای مۆلیدەکە دادرێتەوە، بەڵام چی شتەکانی ترە کوژێنینەوە موبەریدەکە ئیش پێەکەینەوە ئەم جارە لەبەری back EMF دروستەکان جارە کەرنتێکی کەمترە چین سەلا جۆشتەکانیش پێکەین هیچ عیبینەوە ناوژێتەوە. لەبەری ئەم خۆشی لە حاڵەتی ئیشکردنا دوای back EMF دروست بوو کەرنتی کەمترێت یاخود net output potential difference کەمتریوێت. جاکە دیقەت بێ ئەم دوانە دیفرەنسیەکن، ئەمە ئۆپۆزیتی ئەوەستێ بزانە in motor always the direction of back EMF is opposite to the applied field. یعنی دایمە ئۆپۆزیتی ئەمەوەستێ. ئۆپۆزیت بوو مانایی کە هەوڵەیە کەرنتی سێرکتەکە چیترکە کەمتر کاتەوە، بۆیە ئۆپۆزیتی ئەوەستێ ئاگاداری ئەم نۆتانە بنچون ئەم نۆتانە گرنگە. لێرە دیفرەنسێکم بۆ کردن لە بینی simple DC generator and DC motor. بۆچی ئەم دیفرەنسە مامۆستا؟ بۆچی تۆ هاتووی دیفرەنست کردو لە بینی DC generator و DC motor؟ لەبەری same componentیانەیە بەڵام دوو ئیشی جیاوازت بۆکەن. ئێستا لە simple DC generatorە منووسیمە work، ئیشەکەی چییە؟
simple DC generator, it converts mechanical energy into electrical energy, while in DC motor, it converts electrical energy into mechanical energy with same componentation. باشا. Based on electromagnetic induction, induce a current due to change in magnetic flux, بس بوي self induction و electromagnetic induction هو. يعني self induction يشي چونکە بوي self induction و back EMF دروسە بێ. commutator ئیشی چییە؟ commutator لە هەردووکیانە هەیە پێشتریش باسم کرد ئیشەکانیان جیاوازە. لێرە to have induced current with constant direction. لەبەرێ لە DC generator is different from the AC generator because the current that induced from this type of generator has constant direction. constant direction کێ بۆی دروست کرد؟ کێ یارمەتیە؟ commutator. بەڵام commutator لێرە ئیشێکی تری هەیە to rotate the coil in one direction continuously. Why? Because it reverses the direction of current. That makes the coil rotate in one direction continuously. And I told you before, if you don't use the commutator in DC motor, then the motor stop working. DC current, أكيد DC current بين بس simple يعني DC current لا چه define كي بكين لا DC generator و چه define بكين لا DC motor. So DC current is induced in simple DC generator. لبري DC generator كهرباء بو induce أكاد. يعني صرفيناك بلام ليرة كهرباء يوزك. يعني ل DC motor عيامين كهرباء بكاريني چون convert electrical into mechanical بس ليرة induce يكا because it convert mechanical into electrical. كرشنيك معناه ل chapter review already جوابش معناه what is meant by back EMF, how is it used in an electric motor already باسيو مانكر كچون بوي self inductance او كويله كروتيتا كالناو فيلد كا back EMF دروسه به و يشكشي چي reduce current man بو كالناو كويله كا. So as the coil rotate faster, the back EMF is increased per motor relation again directly proportional, and if coil is not rotate then back EMF will be equal to 0. اما موضوع موتور بو یوادارم بباشی گیشت بێت بابەتێکی ترمان هەیە کە پێوچێ mutual inductance کە ئەم بابەتە زۆر گرنگە بۆ مۆزوعی ترانسفۆرمەریش کە لە ئاخری سێکشنی سێ باسیەکەین و ئەمە ئەخیر بابەتی سێکشنی دووە. mutual inductance گرنگە و زۆر بیکات بە پرسیاری حسابی یان calculation یەتەوە و هەنێ جاریش ئەکرێ بە شەرحیات بێتەوە. mutual inductance چیە؟ mutual يعني لبيني دوشة دان دوشتي هاوش. So it's ability of one circuit to induce EMF in the nearby circuit by changing the current. يعني mutual inductance با ليرة تايتلك بنوسين mutual inductance دسخدش معنا وانا جوانية بس لسر سمارت بورد دسخت من آواهي درجة ايجينا لسر تخته هستكم دسختم دوزي جوانتره تلبكان لو چه شایتی بد. باشە لە چی پێکاتۆ لە دوو سێرکت پێکاتۆ ئەمە سێرکتێکیان و ئەماش سێرکتێکی تر بەم سێرکتە ئەوچێ پرایمەری کە ئەمە جارێکتر دووبارەکەینەوە لە ترانسفۆرمەر لێرە بۆ نووسیون پرایمەری کۆیل ئۆ you can say primary circuit باشە لێرە ئەمەیان پێوچێ سێکندەری ئەو بۆ یاڵی میچۆڵ ینی میچۆڵە لە بینی دوو کۆیلە باشە. ئێستا ئەمەیان ڕەبتەکەین بە EMF سۆرسێکەوە ئەمە ڕەبتەکەین بە پاور پادریەکەوە یان پاور سەپلایەکیان سۆرسێکەوە ئەمە سۆرسێکمان کۆنێکت پێکرد لێرە ئەگەرم سێرکتە کۆنێکتکەی بە گلڤانۆمیتەرێکەوە سێرەکەی ئەگە بتوانی سێریکەن چەی دەفنیشنەکەکەن is ability of one circuit to induce the current in the nearby circuit. يعني ئەگەر من ئەتوانم بۆی ئەم سێرکتەوە کەرنتێک لێرەیە دروست کەمە کە دیقەت بە هیچ شتێکیشدەم بینیان نییە. ڕاستە لێرە من ئایرۆن کۆڕم داناوە ئەم ئایرۆن کۆڕە خۆدا نەزانن بۆ ئینکریسی مەگنەتیک پەرمەبڵتیە بەڵام ئایرۆن کۆریش نەبێ لە حاڵەتێکە هەر سێرکتەکە ئەتوانێت لێرە چێنجێک دروستکەی لە کەرنتا لەو بەرچی دروسەبێ لەو بەر ئەلکتریسیتی دروسەبێ. So is ability of one circuit to induce the current in the nearby circuit by changing the current in the primary coil or in the primary circuit. جماعة أكيد بيتو بين اليريا سي definition كبا على شيء in nearby circuit in the presence of changing current. أبي change ما هبه لكرنت أنجام procedure سبه. يعني أكيد بين بيم ليرة change لكرنت أدرس كم تورا جازورة با بوي change لكرنت أدرس كي بون مناك switch كي بودابني ليرة أو كو شون ليا switch كم بودانا أما switch
ئەم سویچە بکوژێنیتەوە دایکردێنی ینی کلۆزی کێت و ئۆپنیکێ وەکو کارەبای ناوماڵ کەرنتەکە ئینکریسەکە و دیکریسەکەن لە زیرۆ ئینکریسەکە بۆ مەکسیمامیان لە مەکسیمامۆ درۆپە بێ بۆ زیرۆ سۆ کەرنت چینجە بێ یاخود دەتوانی ئارۆن کۆڕێ بخیتە ناو مۆبی جوڵێنی یان بیکەی بە ئایسی بۆ نمە چونکە ئیسی مەگنیفیدەکەی بە بەردەوامی چینجە بێت سۆ کاتێ ئەم سویچە داخین کلۆز یەکەین خۆتان نزانین کەرنتێک بێناو ئەمەیاڕۆ بەناو ئەم سۆلینۆیدە ئاڕوان remember when a current is passing through a solenoid it became a magnetic field یعنی ئەم کەرنتە کە بەناو ئەم سۆلینۆیدە ئاڕوا لەناو ئەم سۆلینۆیدە magnetic field دروستە بێ magnetic fieldەکانیش لە نۆرسەوە چن بۆ کوێ ئەچن بۆ ساوس بەڵام ئەم کەرنتی کە لێرەیە ئەم magnetic fieldەی بۆ کردویت کەرنتێکی variable ینی کۆنستانت نییە کەرنتێکە بە بەردەوامی چینجە بێ باشە ئەمە لە سلف ئیندەکشنیشان بۆم باسکردن کاتێک ئەم کەرنتە چینجە بێت لە primary coil results in changing the magnetic field کە magnetic fieldەکە چینجە بێ results in changing the magnetic flux یعنی magnetic fluxێکی change ئەچێتە کۆیلەکەی ترەوە تاوان ئەم دوو کۆیلە ئاگادار بنە بێ نزیک بن لە یەکتر وە بێ parallel بن بۆی ئەم فیلدا ڕێک بچێتە ناو کۆیلەکەی ترەوە ها بچێتە ناو سۆلینۆیدەکەی ترەوە یعنی ئەگەر تۆ ئەم کۆیلە زۆر دوور دابنی ئیکسپێکتیەوەمە کە کەرنت ئیندیوس بێ لە سێکتەکەی ترە چۆ ئەم فیلدا کە چۆتە ناو یانەچێت ئەبێ بچێتە ناو کۆیلەکەی ترەوە ئەگەر کۆیلەکەی تر تۆ لێرەیە دابنی ناچێت ئیکسپێکتیەوەمە کە لێرەیە دیفلێک ئەم گلڤانۆمیتەرە دڵەکەی دیفلێکتکە و دیفلێکت ناکە لەبەری چینجە لە مەگنەتیک فلەکسا دروستە بێ لە سێرکتەکەی ترا بۆی ئەو مەگنەتیک فیلدەی کە چۆتە ناوی سێرەکەی لێرە نیدڵی گلڤانۆمیتەرەکە دیفلێکتەکە و لێرە کەرنتێک دروستەکە ئەوەیە کاڵێن the ability of one circuit to induce the current in the nearby circuit طبعا ئەو ئیپسلۆنەی کە لێرەیە دروستە بێت ئەو ئیپسلۆنەی لێرەیە دروستە بێت ئەتوانین لە ڕێگەی ڕوڵێکەوە بیدۆزینەوە طبعا ئەم ئیپسلۆنەی لە سێکندەری کۆیلا دروستە بێت کاکاتە minus ئەو minus again it belongs to length the magnetic field of the induced current is in the opposite direction to the change that created m تازەیە delta I over delta t ئەم ڕوڵە ڕێک لە ڕوڵی self induction ئەچێ بەس لەوێ چیمان هەبوو لەبری ئەمەکە ئێڵمان هەبوو لێرە ئەم ئێمە پێوترێت چی پێوترێت coefficient of mutual inductance کە زۆربەی کات بە پرسیاری حسابی ئەمە هێتەوە و ئاگادار بن لەبەر ئەوەی کە ئەگەر لێرەوە ڕێشوەیەک بدۆزمەوە بۆ mutual inductance mutual inductance is the ratio between the electromotive force to the change in current over time interval یعنی هەر یونیتەکەی کاتە چی volt second over ampere ئەکە بیرتان بێ volt second over ampere کردە چی کردە هێنری کاتە میوش ئێمیش ئەفوو کە coefficient of mutual inductance هەر وەکو coefficienتی self induction هەر بە هێنری مێژەرەکە ینی ئەتوانین چی ماوت بۆ coefficientەکان یان چی ماوت بۆ coefficienتی self induction 6 یونیتمان خوێن بۆم 6 یونیتەش بۆ ئێمەکە دابنیتەوە چونکە هەر یونیتەکەی چییە یونیتەکەی هێنریە باشە کۆندیشن چیە لێرەیە بۆی لەم سێرکتەیە کەرەنت دروست بێ دوو کۆندیشنەیە بێ ئاگاداری بی وەکو پێم وتەمێ لێرەیە کەرنت چینج ببێ ئەگەر ئەم کەرنتە چینج نەبێت تاکید مەگنەتیک فلەکس چینج نابێ و کاتە کەرنت لێرە ئیندیوس نابێ و بۆ ئەوەی بتوانی ماکسیمم میچۆڵ ئیندەکتانس لێرەیە دروستکەیت میچۆڵ ئیندەکتانس ماکسیمم بێ ئەبێ ئەم دوو کۆیلە پەرەلەڵ بن بە یەکتر بۆی کە ئەو فیلدەی لێرەوە دروستە بێ ڕێک بچێتە ناویترەوە یعنی ئەگەر پەرپێندیکولەر بن ئەو فیلدا هەمووی ناچێتە ناو کۆیلی دۆمەوە لەو حاڵەتەیە میچۆڵ ئیندەکتانس چی دەرەچێ مینیمەم دەرەچێ و وەکو ئەپلیکیشنیش ئاگادار بن ئەمە لە دیڤایسێکا بەکارهێنێت ئەم فکرەیە کە ترانسفۆرمەرە وەکو پێم وتن لە کۆتایی سێکشنی سێ ئینشەڵا بۆتان باسەکەم تاوان ئەم میوە ئەگەر لە پرسیارە ئەم ئێمە نازانمەر بۆ بە میوە کردومام ئێمە کە coefficient of mutual inductance depend دەکات سەر geometrical shape کۆیلەکە geometrical shape کۆیلۆکو چی وەکو نمبەری تێرن cross sectional area magnetic permeability و length یعنی ئەگەر نمبەری تێرن و cross sectional area و magnetic permeability increase کەین mutual inductanceیش increase بێ وەکو coefficienتی self induction depend دەکاتە سەرۆسیانە بەڵام لەگەڵ لەنگسەکە inverse ینی تا لەنگسی کۆیلەکە کەمتر کەینەوە mutual inductance یان coefficienتی mutual inductanceەکە increaseەکە هەنی هەرەوت نۆتانەی کە باسمان کرد لە coefficienتی self induction بۆ ێرەش
ئەگونجێت. Orientation of the coil relative to each other ئەوەی کە باسم کرد لە چ کاتێکا mutual inductance ماکسیمامە لە چ کاتێکە ینی ئۆرینتیشنی کۆیلەکان ئەفێکتەکاتە سەر میو بۆ نمونە ئەگەر هاتوو هەردوو کۆیلەکە پەرەلەڵ بوون بە یەکتر ئەو کاتە mutual inductance ماکسیمامە ئەبێ بزانیت ئەگەر ئەم دوو کۆیلە پەرەلەڵ یەکتر دابنین لەو حاڵەتەیە mutual inductance ماکسیمام دەرەچێت و ئەگەر پێرپێندیکولەریش دەیان بنین ئاگادار بن mutual inductance چی دەرەچێت مینیمەم دەرەچێت نەک زیرۆ مینیمەم دەرەچێت چونکە هەر بەشێک لەو فیلدا چێتە ناو کۆیلی دۆمەوە بەڵام ناتوانێت ماکسیمەم mutual inductance بۆ دروستکە لەو حاڵەتەیە چیت بۆ دروستەکە مینیمەمە بۆ دروستەکە. باشە. Describe how mutual inductance occur باسمان کرد. وسمان ability of one circuit to induce the current in the nearby circuit by changing the presence of current. يعني بيو current change ببێ اینجا mutual inductance دروستە بێ بەڵام پرسیاری 50 مان هەیە لە chapter review کامە پرسیارێکی حسابیە بابزانین پرسیاری حسابی چۆنێتەوە لێرە نووسیەتی چی یان پرسیارەکاڵێکی a pair of adjacent coil has a mutual inductance of 1.06 Henry. ئەمە کوێشنی 50ە باشە ئێمیاوە 1.06 هێنریە هەنێ جار بە ملی هێنریشەیە بزانە ملیەکە کنڤرتیکە بکە بە هێنری. Determine the average EMF induced in the secondary circuit ئەڵێ ئەو EMF-ی کە لە سەکەندریە دروست بە بیدۆزەرە when the current in the primary تەمانە بێ current change ببێ ئاگادار بنێ بێ دوو currentت باتێ لە پرسیارەکە when the current in the primary circuit change from 0 to 9.5 ampere ئەگە دیقەت بن current change بوو ینی initialمان هەیە و finalishمان هەیە کە 9.5 ampere. طبعا تایمێکیشی پێچێ in time interval ئەمە دڵتاتیشی یاوینەتێ which is 0.0336 second. So how to find epsilon یەک ڕوڵمان هەیە ئەگەر mutual inductance تیابێ ئەو ڕوڵی کە تۆزێ لەمە پێش باسمان کرد میو ئەمە دڵتاتی ئەمەش دڵتا ئایە کاکاتە I final minus I initial. ئێستا بەس ڕەخەمەکان plug کەرە ناو ڕوڵەکە we plug in the value m is 1.06 and I final is 9.5 minus 0 divided by 0.0 ئەمە دڵتاتیەکە so the final answer is minus 300 volt. ئەمە پرسیارێکی chapter review بوو لەسەر mutual inductance و گرنگی شاگەدار بن ئەم جۆرە پرسیارانە بۆ general examination. Section review مان ماوە کۆتایی هێنین بە سێکشنی دوو کوێشنی یەکەم و دووەم زۆر گرنگن و ڕەبتیان بە بابەتی جەنەرەیتەرەوە هەیە. کوێشنی یەکەم لوپێکمان هەیە ئەمە question number 1 in section review we have loop with 37 turn ئەمە نمبەری تێرنەکانی یاوە 37 تێرنە باشە بزانین چیتر یاوەمە 37 تێرن ئێریاکەی یاوە 0.33 متر سکوێرە ئەمە 0.33 متر سکوێر ئەمە ئێریای کۆیلەکەیە چیتر یاوینەتێ and rotating at 281 rad per second ئەمە angular speed 281 rad per second. Remember in generator we explained angular speed کاتە مۆزوعەکە دیارە مەباسی جەنەرەیتەرەکە. So the loop's axis of rotation is perpendicular to uniform magnetic field with strength 0.035 Tesla. ئەمە بیشی یاویتەتێ which is 0.035 Tesla. پرسیارەکە داوای چیەکە what is the maximum EMF induced داوای ئیپسلۆنەکە EMF ماکسیمامەکە وتم EMF ماکسیمام لە جەنەرەیتەرە چۆنە دۆزرێتەوە EMF is equal to بانوو or نەبوو بۆ شێوازە توانین بیدۆزیتەوە پێویست ناکات بە ساینەکە لەبەر ماکسیمامە دۆزینەوە ساینەکە 90 و ساین 90 کاتە 1 so EMF is BAN omega هەمووی مانەیە BAN omega just multiply them B is 0.035 area is 0.33 ئاگادار بنەم یونتانە هەنە جار بە سنتیمتری یا بە کنڤرتیکەی و number of turn is 37 and omega is 281 so the maximum EMF is induced is 120 volt in this generator. That's question number 1 and this is very important question. Question number 2 هەمیشە ڕەبتی بە جەنەرەیتەرەوە هەیە a generator coil has 25 turn ئەمە نمبەری تێرنەکان چەندێکە 25 تێرنە باشە بزانین چیتر یاوینەتێ and cross sectional area of 36 centimeter
سکوێر لێرە ئێریاکەی بە سنتیمتر سکوێریاوە پێشتر پێم وتوی چۆن ئەم سنتیمتر سکوێرە کنڤرتکەی ئەکاتە 36 10 to power negative 4 meter square مامۆساوا بۆ negative 4 لەبەرەوەی meter square نەک meter. So the maximum EMF developed in the generator is 2.8 volt. لێرەیە EMF یاویتە maximum یاویتە is 2.8 volt frequency یاویتە at 50 Hz ئەمە frequency یاوینێتێ لە پرسیارەکەیە. پرسیارەکە داوای چێکا what is the strength of the magnetic field in which the coil rotates. strength magnetic field ینی B unknown لەم پرسیارەیە. So چۆن بتوانین B بدۆزینەوە برێزن. وەرم با B بدۆزینەوە ڕوولی جەنەرەیتەرە باشە ئپسلۆنی ماکسیمام ئەکاتە چی؟ ئەکاتە نەبوو ئۆربان و باشە بزانە کامیان خۆشترە بۆ ئەوەی لە بەریکەی تۆ B unknownە so B یەکایەنین ئەکاتە ئپسلۆن over NA omega now ئۆ ئانوو چوزانم ئانوژە بێت باشە ئێستا یەک ئیشکالی بچووکمانەیە ئیشکالەکەش ئاوانە بێ پرسیارەکە جوان نابێت ئێستا ئپسلۆن گڤنە لە پرسیارەکە نمبەری ترن گڤنە ئێریا گڤنە بەس ئۆمێگا گڤن نییە کامەوای کردو پرسیارەکە تۆزەی جوان بێ بەس ئۆمێگا لە جەنەرەیتەرا پێم وتی تۆ توانی ئۆمێگا لەم ڕێگەیە بدۆستەوە NA ئۆمێگای کردە چی ئەیکردە 2πf ینی تۆ توانین لە ڕێگەی فرکوێنسیەوە ئەنگولەر سپید بدۆزیتەوە باشە بەم شێوازە ئۆمیگای کردە 2πf کە لە سێکشنی سەیە زۆر زۆرم شتە دووبارە بێت ئاگادار بن بەو شێوازە بە ئاسانیە توانین بیدۆزینەوە باش ئێستا هەموو شتێکمانەیە لە پرسیارەکە و بەس ڕقم دانێنەوە epsilon is 2.8 and number of turns 25 and area is 36 10 to power negative 4 times 2 times 3.14 and times frequency which is 50 hertz and the final result is 8.3 10 to power negative 2 I guess Tesla and this is the answer of the second question which is very important question be careful. Question number 3 explain what would happen if commutator were not used in motor. I already explained it. If commutator were not used in motor, then the direction of current is not reversed and then the motor stop working. Question number 4. Suppose a fixed distance separate the center of two circular loop. What relative orientation of the loop will give the maximum mutual inductance? I told you before that when the coils are parallel, then the mutual inductance is maximum. And when the coils are perpendicular, so mutual inductance is minimum. So which orientation will give you the minimum mutual inductance when the coils are perpendicular? Okay. هەروەکو تەوزیحێکیش لە کۆتایی سێکشنێکە ئەتوانی سوود لەم تێزبانکە ببینی کە 2025 پرسیارە و پرسیارەکان سێکشن جیاکراوەتەوە بۆ منە کە تۆ سێکشنی دووەکەی ئەتوانی لێرەیە ژمارەی زۆر پرسیاری جنرال ئەگزامینیشن و پرسیاری تیچەر ئەسسمنت و پرسیاری خۆم هەل بکەی بۆی بتوانی زیاتر لە بابەتەکان شارەزابی و هەر پرسیار و فکرێکی جیاواز هاتوو بتوانی سەرکەوتوو بی. کاتێکی خۆش و ئینشەڵا دەرسی داهاتوو پێتانەگەمەوە بۆ شەرحکردنی ئەخیر سێکشن لە چاپتەری 6 کاتیش خۆش.